ڕێوەبەری فەرمانگەی ئاوی کەرکووک تەشی دەکاتەوە ئاوی خواردنەوەی کەرکووک لە سەدا سەد بۆ خواردنەوە شیاوە و تەندروستە وتیشی فەرمانگەی ئاوی کەرکووک لە ڕێگەی پرۆژەی ئاوی کەیوانەوە لە سەعاتێکدا 15000 مەتر سێجار ئاو دەپاڵەوێت و ڕەوانەی ماڵانی دەکات ئەو پرۆژەیەش یەکێکە لە پرۆژە گەورەکانی عێراق زانراوە سێ لەسەر چواری کۆی زەوی بە ئاو داپۆشراوە لو رجا زوري سرچاويش دا تنهال لصدا سي بكار دهن ريد كجياني توابي مروفاتيشي لسر بندا لم روانگيشو درده كويت كاو چي قباريشي مزني لجياني مروفاتي دا گرتوا بوية بردوام رخراو جيهاني تايبت مندكان هجداري لسر بفيروندانی او سرچاو گرنگي جيان ددن کرکوک بە سەدان هەزار نیشتەجێبووی هەیە و ژیانیان لەسەر ئاو بەندە مافی خۆیانە بزانن ئەو ئاوەی کە ڕۆژانە بەکاری دەهێنن تا چەند تەندروستە چونکە ئاو بە یەکێک لە هۆکارە سەرەکیەکانی بڵاوبوونەوەی نەخۆشی دادەنرێت لەوبارێشەوە جێگری بەڕێوەبەری فەرمانگەی ئاوی کەرکووک ڕایگەیاند ئاوی کەرکووک ئەوەی کە لە پرۆژەی ئاوی کەیوانەوە دێتە کەرکووک و ئەگاتە هاوڵاتیان ئەتوانم بڵێم لە سە تا سەد شیاوە بۆ خواردنەوە ڕۆژانە مختەبەرمان هەیە لەو پرۆژەیە ئاوەکان فەحسەکە هەموو عەناسرەکانی تاقیەکرێتەوە مەغنیسیۆمە کالسیۆمە نسەبی موادی تری تایە کلۆری بۆ زیادەکرێت بەپێی ئەوەی کە لە مواسەفاتە هەیە لە پارێزگای کەرکووک پرۆژەیەکی ئاوی گەورە هەیە کە دەتوانێت لە سەعاتێکدا لە ڕێگەی 80 فیلتەرەوە 15000 مەتر ئاوی سێجا بپاڵەوێت و ڕەوانەی ماڵانی بکات ئەو ئاوەی شاری کەرکووکیش کە بە چەندین قۆناغدا تێدەپەڕێت و دواتر لەلایەن هاوڵاتیانەوە بەکار دەهێنرێت بە پێی لێکۆڵینەوەکان شیاوترین ئاوە لەسەر ئاستی تەواوی پارێزگاکانی عێراق أوي كركوك أتوان لين سطا سط بأكترا طبعا إما حموروش فحوصات كين لسر أو آوة إما تقريبا ليرا لمختبر سطو بنجا فحص كيميائي من هيا لقل سي سطو بنجا فحص بكتيريولوجي طبعا النتائج إما عينيرين بو بغا أو نمونا كيميائي كان لقشتي مشاريع كركوك لمجمعات لآبار ولا غرين 350 ئەوانەش لە شەبەکەکانی سالەی وەرەگرینەوە پرۆژەی ئاوی کەرکووک کە بە گەورەترین دووەمین پرۆژەی سەرئاستی عێراقدا دەنرێت وەک بەڕێوەبەرانی ڕایانگەیان ئاوەکەیان هێندە خاوێن و تەندروستە ساڵانە ڕێزلێنانیان لە وەزارەتەکەیانەوە بۆ دەنێردرێت دەریا کامەران کەناڵی ئاسمانی